لەوە دەکەین کە بە سپۆنسەری دەزگای میدیایی کوردسات ئەمڕۆ زانکۆی پۆلیتەکنیکی سلێمانی و هەروەها ڕێکخراوی چاودێری میدیایی کوردی چالاکیەکی هاوبەش ڕێکدەخەن بە ناوی دیداری خالقی بۆ گێڕانەوەی ئەزموونی ڕۆژنامەگەری. بۆ ئەو مەبەستەش ڕاستەوخۆ لە شوێنی دیدارەکەوە دکتۆر شوان ئادەم ئەیڤەس سەرۆکی ڕێکخراوی چاودێری میدیایی کوردی لەگەڵمان دەبێت. دکتۆر ئەم کاتەت باش بێت. سەرەتای پرسیارەکەم دەمەوێت لەوەوە دەست پێ بکەم، ناونیشانی دیداری خالقی بۆ گێڕانەوەی مێژووی ڕۆژنامەگەری، هەڵبژاردنی ئەم ناونیشانە بۆ ئەو دیدارە بۆچی دەگەڕێتەوە؟ ئەم کاتتان باش سڵاو لە بینەرانی کوردسات. هەڵبژاردنی ناونیشانی دیدارەکە بە ناوی دیداری خالقی بۆ گێڕانەوەی ئەزموونی ڕۆژنامەگەری ئامانج لێی دەستخستنە سەر ئەو ئەزموونە دەوڵەمەندەی مامۆستا مەزەری خالقیە کە لە بواری ڕۆژنامەگەریدا هەیبووە و یەکەم جارە زانکۆیەکی وەک پۆلیتەکنیکی سلێمانی و ڕێکخراوێکی کۆمەڵگەی مەدەنی وەک چاودێری میدیای کوردی بە هاوبەشی چالاکیەکی لەم شێوەیە ڕێگەکان بۆ گێڕانەوەی ئەزموونی ڕۆژنامەگەری مامۆستا مەزەری خالەقی لەو شوێنانەی کە ئیشیان تیا کردووە. ئامانجەکەمان بە دیاریکراوی ئەوەیە کە ئێمە بتوانین لە زمانی مامۆستا مەزەری خالەقیەوە ئەو ئەزموونەی کە لە بواری ڕۆژنامەگەریە جیاواز لە بوارە هونەری و ئەدەبیەکەی کە هەیبووە بیگێڕینەوە بۆ نەوەی نوێ و ئەوان ئاگاداری بن و شارەزای بن و دواتر ئەگەر ئیمکان هەبێ لە چوارچێوەی کتێبێکا چاپ بکرێت و بڵاو بکرێتەوە وەکو سەرچاوەیەکی سەرەکی یا سەرچاوەیەکی یەکەمی بۆ توێژەرانی میدیایی بخرێتە بەردەست. باشە گەر بە گشتی بپرسین ڕۆژنامەگەری لە کوردستان لە چ ئاستێکدایە ڕۆڵی ڕۆژنامەگەری؟ ڕۆژنامەگەری لە هەرێمی کوردستان ئێستا لە دۆخێکی زۆر زۆر خراپدایە لەبەرەوەی زیاد لە کێشەیەکی هەیە زیاد لە خەوشێکی هەیە بەشێک لەو کێشە و خەوشانە پەیوەندیان هەیە بە پێڕەونەکردنی پێوەرەکانی ڕێسا پیشەیەکانی ڕاگەیاندن کە بەشێکی زۆری کەناڵەکان وەکو پێویست پێوی پابند نابن و کە پێوەی پابند نابوو زۆر جار ئەمانە سەرە کێشە بۆ تاوانەکانی بڵاوکردنەوە تاوانەکانی ڕاگەیاندن واتە لە دوای کێشە ئیتیکیەکەی کێشەی یاساییشی هەیە و کێشەی ژینگەی میدیایی هەیە لە هەرێمی کوردستان کە زمینەیەکی لەبار نەڕەخسێنراوە بۆ هەموو میدیاکاران چۆنیەک ڕووماڵی ڕوودا و زانیاریەکان بکەن لە هەرێمی کوردستانە ئەبینی لە شوێنێکە کۆنترۆڵ ئەکرێ یا تەحدید ئەکرێ تەنها بۆ هەندێک کەناڵی دیاریکراو لە شوێنێکی دیکەیە بۆ کۆمەڵێک کەناڵی دیاریکراو واتە جۆرێک لە دابەشبوون هەیە لە ژینگەی کارکردنی میدیاییدا و بەشێکی دیکەی کێشەکانیش پەیوەندی هەیە بە ئاست و توانای پێگەیشتن و تێگەیشتنی ڕۆژنامەوانانەوە کە بەداخەوە ئێستا بەشێکی زۆری کەناڵەکانی ڕاگەیاندن زۆر بە کەمی دەرگاوان بەکارێنن بۆ ئەو کەسانی کە وەریانەگرن لە نێو کەناڵەکانی ڕاگەیاندنە بەشێک لە ڕۆژنامەوانان ئەوانی کە ئێستا لە نێو کەناڵەکانی ڕاگەیاندنە ئیشەکەن، بەداخەوە بە هیچ فلتەرێکا نەڕۆشتوون، نە لە ڕووی ئەکادیمییەوە خوێندوویانە، نە لە ڕووی پیشەییەوە هیچ خولێکیان بینیوە و کە ئەچنە نێو کەناڵێکیش یەکسەری وەک وەڵێ داغڵ ئەکرێن و ئەکرێنە ئیشەوە و ئەمانەش بە پێی ئەو باکگراوندەی هەیانە بە پێی ئاستی تێگەیشتن و پێگەیشتنی خۆیان لە بوارەکە کارەکەن کە زۆر جار هەڵەی گەورە ئەکەن و بەداخەوە بەشێکی زۆری کەناڵەکانیش تا ئێستا نەیانتوانیوە بە بەردەوامی خولی پیشەیی بۆ ڕۆژنامەوانەکانیان بکەنەوە، بۆ نمونە سێ مانگ جارێ، شەش مانگ جارێ ئەپدەیتی زانیاریەکانی ئەو کەسانە بکەنەوە کە لە نێویانە ئیشەکەن بۆ ئەوەی ئاگاداری سەرپێچیە یاسایەکان بن، ئاگاداری پێشێلکردنی پێوەرە پیشەیەکان بن و ئاگاداری ئەو ڕەهەندانە بن کە لە گوێزانەوەی هەر ڕووداوێک، هەر زانیاریەکە تۆ ئەبێ لەبەرچاوی بگرێ، ڕەهەندی ئابووریە، ڕەهەندی کۆمەڵایەتیە، ڕەهەندی سیاسیە، ڕەهەندی دەروونیە، ڕەهەندی پەروەردەییە کە ئەمانە هەمووی مەفروزە ڕۆژنامەوان ئاگاداری بێ و وەکو ئەوترێ زانیارییەکی ئینسکلۆپیدیایی هەبێ، مەوسوعەیی هەبێ لەسەر ئەو شتانەی کە ڕووماڵیان ئەکا و بڵاویان ئەکاتەوە تاوەکو کەمترین وەکو ئەڵێ هەڵات کەمترین بەریەکەوتن لەگەڵ وەرگرا دروست کات چونکە ئیشی سەرەکی کەناڵی ڕاگەیاندن و ڕۆژنامەوان بەدەستهێنانی متمانەی وەرگرە ئەگەر ئەم متمانەیە لەدەستدا بە ئاسانی بەدەست نایەتەوە. بەڵێ مامۆستا دیارە باست لەوە کرد کە ئەم دیدارە تایبەتە بە کاری ڕۆژنامەوانی مەزەری خالقی و هەروا لە چەند وێستگەیەکی کارکردنەوە بە دیاریکراوی ئەو بابەتانەی کە تایبەت بە کاری ڕۆژنامەوانی مامۆستا مەزهەری خالقی لەم دیدارەدا باس دەکرێت چین؟ ئاخۆ لە ڕووی زمانەوە یاخود لە ڕووی مێژووی کارکردنەوەی بابەتەکان بە شێوەیەکی گشتی چی لە خۆ دەگرێت؟ بەڵێ ئێمە بە دیاریکراوی ئیش لەسەر ئەزموونی مامۆستا مەزهەری خالەقی ئەکەین لەو وێستگانەی کە لە میدیاکانە ئیش کردووە و بە پلەی یەکەم مامۆستا مەزهەری خالەقی لە ڕادیۆیا ئیشی کردووە هەر لە ساڵی 1956 کە بۆ یەکەم جار لە ڕادیۆی سنە لە ئێران دەرەکەوێ لەوێ ئێوارانی چوارشەمە لە سەعات هەشتا پرۆگرامێکی ڕاستەوخۆی گۆرانی وتنی هەیە واتە لەوێ زۆتر وەکو گۆرانی بەشداری ئەکا و خەڵکێکی زۆر گوێ لێ دەگرن ئێواران کۆبنەوە لە چایخانەکان لە قاوەخانەکان گوێ لێ دەگرن و بەداخەوە تاوەکو تەمەنی دوانزە ساڵی مامۆستا مەزەری خالەقی هەر گۆرانیکی وتبێ هەر بەرهەمێکی هەبوو بێ هیچی تۆمار نەکراوە بەڵکو بە ڕاستەوخۆ ڕۆشتووە لە ساڵی 1950 کە ئەچێتە زانکۆی تاران بۆ خوێندنی بەکالۆرۆز لە بواری فیزیا و دواتر کە ماستەر بەدەستێنێ لە بەڕێوبردنی پیشەسازی مامۆستا مەزەری خالەقی لە ئەسنای خوێندنەکەیە لە ڕادیۆی تاران دەست بەکارەبێ و لەوێ وەکو وەرگێڕ، وەکو ڕیپۆرتەر، وەکو بێژەر و لە چەند بوارێکی دیکەی ڕاگەیاندنە لە ڕادیۆی تاران واتە یەکەمین ئەزموونی میدیایی مامۆستا مەزەری خالەقی ئەگەڕێتەوە بۆ ڕادیۆی تاران لە کۆماری ئیسلامی ئێران. بە دوای ئەوەی کە ڕادیۆی تاران بەشە کوردەکەی داخرێ لە باکووری ڕۆژ لە ڕۆژئاوای ئێران لە شاری کرماشان لەوێ درێژەی پێدرێ و دواتریش ئەبێتە بەڕێوبەری ڕادیۆ و تەلەڤزیۆنی ناوچەی خۆرئاوای ئێران دوای ئەوەی کە کۆماری ئیسلامی ئێران دامەزرێت و گۆڕانکاری لە سیستمی سیاسی ئەکرێ مامۆستا لە ساڵی 1982 دێتە کوردستانی عێراق و لە نێو ئێزگەی شۆڕشە کە ئێزگەی شۆڕشی عێراق کە دواتر ناوەکەی ئەبێ بە دەنگی گەلی کوردستان بۆ ماوەی شەش مانگ ئەمێنێتەوە تاوەکو دواتر ئەچێتە دەرەوە و لەوێ ئەبێتە سەرۆکی کۆمەڵەی ڕۆشنبیری کوردی بۆ سێ خول بە شێوەیەکی خۆبەخش و لە دوای ڕاپەڕین و ڕزگارکردنی عێراق لە دەست حزبی بەعسی عەرەبی ئیشتراکی لە ساڵی 2002 دەگەڕێتەوە کوردستان و لە هەرێمی کوردستان ئیش لەسەر دامەزراندنی ڕادیۆی نەواکە و بەدوایدا ئینستیتیوتی کەلەپوری کوردی دامەزرێنێ ئێمە لەو وێزگانەی کە هەیبووە لە میدیایە لەمانە لە هەرێکیانە تیشکی ئەخاتە سەر و بۆمان ڕوونەکاتەوە لەوێ بە چ بە چ شێوەیەک ئیشی کردووە و سیاسەتی ڕاگەیاندنی ئەو کەناڵانە کە بەشێکیان هی دەوڵەتی ئێران بوو و بەشێکیان هی شۆڕش و هێزێکی بەرەڵسکاری وەکو یەکێتی نیشتیمانی کوردستان بووە لە سەردەمی شاخدا و دواتر لە دوای ئازادی عێراقەوە ڕادیۆی نەوا کە وەکو ڕادیۆیەکی ناحیزبی و ئازاد دەست بەکارەبێ لەوێ ئیشەکە ئەم تەجروبانەمان لە ڕووی ڕۆژنامەوانیەوە بۆ ئەگێڕێتەوە و دواتر لێرە ئامادەبووان هەر پرسیار و سەرنجێکیان هەبێ لەسەر ئەم تەوەرە ڕۆژنامەوانیە لەسەر ئەم ئەزمونە ڕۆژنامەوانی مامۆستا مەزەری خالەقی قسەی لەسەر بەڵێ دەتوانین کاک شوان دەتوانین تا چەند سوود لە ئەزموونی مامۆستا مەزهەری خالقی وەربگرین لە بواری ڕۆژنامەگەریە؟ مامۆستا مەزهەری خالقی ئەزموونێکی دەوڵەمەنی هەیە لە ڕاستیە ئێمە بەداخەوە وەکو پێویست سوودمان لێ وەرنەگرتووە بە تایبەت مامۆستا مەزهەری خالقی هەندێک سەرنج و تێبینی جدی هەیە لەسەر ئەو پەیامانەی کە لە میدیای پەخشکراوە بە تایبەت لە ڕادیۆ و تەلەڤزیۆنەکاندا ئەڕوا لە میدیای چاپکراوە لە ڕۆژنامە و گۆڤارەکانە و لە میدیای دیجیتاڵییە کە ئێستا بەشێکی میدیای نوێ پێکئێنێ و تۆڕە کۆمەڵایەتیەکان کارەکتەری سەرەکین تیایە ڕەخنەی جدی هەیە لەسەر ئەمانە پێویستمان بەوە هەیە کە گوێ لە سەرنجەکانی بگرین لە تێبینیەکانی بگرین لە پێشنیازەکانی بگرین بۆی ئێمە وەکو ئەکادیمین لە نێوەندە ئەکادیمیەکانی زانکۆ پەیمانگاکانە سوودی لێ وەربگرین بیکەینە تەوەری توێژینەوە بۆ خوێندکارەکانمان لە قۆناغەکانی دبلۆم، بەکالۆرۆس، ماسەر، دکتۆرا و هەروەها بەشێک لە ئامادەبووانی ئەمڕۆ بەشێکن لەو خوێندکارانەی کە لە بەشەکانی تەکنیکی میدیا و ڕاگەیاندن و دیجیتاڵ میدیا و پەیوەندە گشتیەکان و بازاڕگەرییە ئەمانە ئەخوێنن و ئەوان سوودی لێ وەرەگرن بۆ ئەوەی بزانن کە ئەگەر سوێنێ دوای تەواوکردنی خوێندن لە کەناڵێکی ڕاگەیاندن دامەزران بە چ شێوەیەک بەشداری کەن و چۆن خۆیان دەوڵەمەند کەن لە ڕووی تیۆریەوە و بە عەمەلی چۆن ڕەنگدانەوەی هەبێ لە ئیشەکانیانە. مامۆستا مەزەری خالقی بەڕاستی وەکۆڵێ سەرچاوەیەکی یەکەمی یا سەرچاوەیەکی بنەڕەتیە بۆ ئەوەی ئێمە وەکو مادەی خام سوودی لێ وەرگین و دواتر ئەو پەیامانەی ئەو سەرنجانی کە ئەو هەیە شیکەینەوە و توێژنەوەی وردتری لەسەر بکرێت و بۆ داهاتوو کەناڵەکانی ڕاگەیاندنمان و بە شێوەیەکی گشتی میدیای کوردی و لە نێویشا میدیای پەخشکراوی کوردی سوودی لێ ببینێ. باشە دکتۆر شان، کەواتە دەتوانین بڵێین بە شێوەیەکی گشتی ئەم دیدارە بۆ باسکردن لە ئەزموونی مامۆستا مەزهەری خالقی چ کاریگەرییەک بە گشتی لەسەر ڕۆژنامەگەری کوردی و بە تایبەتتر لەسەر ئێستای ڕۆژنامە و میدیای کوردی بەجێ دەهێڵێت؟ ئەگەر ئاگادار بی پەیامی میدیایی هەندێ جار کاریگەریەکەی دوورمەوداترە تۆ وەکو ڕووداوێکی هەنووکەیی نییە کە ئێستا قسە بکەی یەکسەر کاریگەری هەبێ ئەمە وەکۆڵە پەیامی کەسایەتێکی سیاسی نییە بە لێدوانێک بە تویتێک بە سەرنجێکی لە فەیسبوک بیخاتە ڕوو گۆڕانکاری بەسەر نرخی دراوە بێ گۆڕانکاری بەسەر مەواقیفی سیاسیا بێ مامۆستا مەزەری خالەقی لە گۆشەنیگایەکی پیشەییەوە باس لە ئەزموونی ڕۆژنامەوانی خۆیەکە، بە دڵنیاییەوە سەرنجەکانی، تێبینییەکانی، ئەو تەجروبەی کە ئەو بینیوێتی، ئەو گۆڕانکاریانەی لە ڕووی پەیامەوە، پەیامی میدیاییەوە، لە ڕووی گوتاری میدیاییەوە، لە ڕووی زمانی میدیاییەوە، لە ڕووی ئامانج و ئاڕاستەی کارکردنی میدیاییەوە، لە ڕووی ئەوەی کە ڕۆژنامەوان لەو سەردەمەیا کە ئەویشی تیا کردووە چۆن و بە چ شێوەیەک وەرگیراوە لە کەناڵێکی ڕاگەیاندن، چ دەرگاوانێک هەبووە، چ فلتەرێک هەبووە بۆ وەرگرتنی و ڕێگەیان بە چی یاوە، ڕێگەیان بە چی نەداوە، ئەمانە هەمووی ئەزموونێکی دەوڵەمەنە وەکو مادەی خام ئەتوانرێ سوودی لێ ببینرێ و توێژنەوەی لەسەر بکرێ، هەر بە تەنها قسەکانی بەڕاستی ڕەنگە کاریگەری نەبێ هێندەی ئەوەی کە بکرێتە مادەیەکی خام بۆ ئەوەی توێژنەوەی لەسەر بکرێ و دواتر ورد بکرێتەوە ئەو قسانەی ئەو کۆدانەی ئەو ڕەخنانەی ئەو سەرنجانەی کە ئەو هەیەتی ورد بکرێتەوە و هەریەکەیان وەکۆڵێ ئاوێزان بکرێ بەو بابەتە تیۆریانەی کە لە بواری میدیا هەیە وەکۆڵێ ئاوێزانی یەکتری بکەن اینجا بەشێک لە قسەکانی ڕەنگە پەیوەست بێ بە بواری پیشەیەوە ئێمە ئەتوانین لە ڕووی پێڕەوکردنی ڕێسا پیشەیەکانەوە سوودی لەو بەشێکیان ڕەنگە پەیوەندی هەبێ بە بواری یاساییەوە کە بۆ ڕەنگە لە سەردەمیەوە هەندێ جۆری تاوانی بڵاوکردنەوە هەبووبێ زۆر قسەی لەسەر کرابێ و ڕێگەی پێنەدرابێ و سزای قورسی لەسەر بووبێ ئێستا لە ڕووی یاساییەوە ئایا گۆڕانکاری بەسەرا هاتووە ئایا سزاکان پاداشتەکان گۆڕانکاری هاتووە یان نا و هەندێکی دیکەی ڕەنگە پەیوەست بێ بە لایەنی تەکنیکیەوە بۆ نمونە مامۆسا تاوەکو ساڵی دوانزەی خوێندنی یا پۆلی شەشی ئامادەیی کە خوێندوویەتی هەرچی تۆمار کردووە کە بەرهەمێکی زۆرە بە live ڕۆشتووە بە ڕاستەخۆ ڕۆشتووە لە بەروی recorder نەبووە ئامێری تۆمارکردن نەبووە ڕۆشتووە لە ساڵی 57 بۆ ساڵی 1970 نزیکەی 200 بەرهەمی بڵاو کردووەتەوە کە ئەمانە دەستاودەست کراون و بەشێکیان لەم ساڵانەی دواییدا ئینستیتیوتی کەلەپوری کوردی بۆ هێشتنەوەی کۆی کردنەوە لە خەڵکی کۆکردوەتەوە واتە هەندێکیان شێوێنراون دوایەوە پاکراونەتەوە و هین کراون بەڕاستی گرنگی ئەم دیدارە لەوەیە ئێمە ئەگەر کەسایەتێکی گەورەی وەکو مامۆستا مەزەری خالقی ئەگەر گوێ لەو ئەزمونە ڕۆژنامەوانیی نەگرین ڕەنگە سبەینێ بفەوتێ و دەستمان نەکەوێ و نەتوانین لە بواری ڕۆژنامەوانیەوە لە بواری ڕاگەیاندنە بە تایبەت توێژینەوەی میدیاییە سوودی لێ نەبینین بۆیە بە دەرەجەی یەکەم ئێمە ئەمانەوەیە بە دەنگی بێنین لە زمانی خۆیەوە بە دەنگی خۆی بە ڕەنگی خۆی ئەزموونە ڕۆژنامەوانیەکەیمان وەکو سەرچاوی یەکەمی بۆ بگێڕێتەوە لە ڕاست و دروستی و زانیارانەی کە هەیە تا ئێستا هەیە لێی وەربگرین دواتر توێژینەوەی لەسەر بکەین. بەڵێ دکتۆر شوان ئادەم ئەیڤەز سەرۆکی ڕێکخراوی چاودێری میدیایی کوردی سوپاس بۆم تەوەرەی بەرنامەکەمان لەگەڵمانە ئامادە بوویت سوپاس بۆ ڕوونکردنەوەکانت.